سەرۆکی ئێستای ئەمریکا دۆنالد ترەمپ زۆر کات درێژ دەکاتە سەر کەسایەتیەکانی جیهان و دەستی لە کەسایەتی ئەمریکیەکانیش نەپارستەوە بەگەڵ تەجاڕیەوە لێدوانیان لەبارەوە بڵاو دەکاتەوە. یەکێک لەو کەسانەی ترەمپ لەناو زاییدەکە دایناوە بۆ ئەوەی هێرشی بکاتە سەر باراک ئۆباماە کە پێش خۆی سەرۆکی ئەمریکا. جگەلەوە دۆنالد ترەمپ کەسێکی فزولیە. ئۆباما لە کاتی هەڵبژاردنەکاندا ویستی ئەوە بوو هیلاری کلینتۆن ببێتە سەرۆکی ئەمریکا. پێخۆش بوو وەک یەکەم ژنە سەرۆک بیبینێت پاش ئەوەی ڕەشپێستێک پۆستەکەی بەجێدەهێڵێت. هۆکاری دووەمیش ئەوە بوو کە کلینتۆن ئەندامی پارتی خۆی بوو کە پارتی دیموکراتەکان بوو. ترەمپ بەربژێری کۆماریەکان بوو. ئەم ڕکابەری بیر ناچێت و ئێستاش لەو پشتگیریانەی لەبیردا ماوە. جگە لەوە ژمارەیەک خاڵی سیاسەتی ناکۆک و جیاوازیان هەیە لە بەڕێوەبردنی وڵاتدا. لە خاڵە هەرە ناکۆکیەکانیان لەسەر سیاسەتی پەیوەندیەکانی ئەمریکا و ئێرانە و ڕێکەوتنامەی ئەتۆمی ئێرانە و پێشتریش ئاماژەی پێکردووە. ئەو ڕێکەوتنامەیە هەوڵ نادات بۆ گۆڕینی دەسەڵاتی ئێستای ئێران. بەڵام ڕێکەوتنەکەی لەگەڵ باراک ئۆباما سەرۆکی پێشووی ویلایەتە یەکگرتووەکانی ئەمریکا ئەنجامیاندا 150 ملیارد دۆلاریان برد. ئەوە کۆتایی هاتووە دەبێت ئێران بگەڕێتەوە سەر مێزی دانوستانەکان سەبارەت بە بەرنامە ئەتۆمیەکانی لەگەڵ سیستەمی موشەکە باڵیستیەکانی. لە نوێترین لێدوانیدا دۆنالد ترەمپ سەرۆکی ویلایەتە یەکگرتووەکانی ئەمریکا دەڵێت هۆکار زۆرە بۆ ئەوەی خەڵاتی نۆبڵ بۆ ئاشتی وەربگرێت. دەست بەچێ دوای ئەو وتانش دووبارە هێرشی کردەوە سەر سەرۆکی پێشووی وڵاتەکەی باراک ئۆباما. لە لێدوانێکی ڕۆژنامەوانیدا دۆنالد ترەمپ سەرۆکی ویلایەتە یەکگرتووەکانی ئەمریکا وتی هۆکار زۆرە بۆ ئەوەی خەڵاتی نۆبڵ بۆ ئاشتی وەربگرم، بەڵام ئەو خەڵاتە بە شێوەیەکی دادپەروەرانە نابەخشێتە کەسانی شایستە. لە وەڵامی ڕۆژنامەنووسێکدا سەبارەت بە ئەگەری وەرگرتنی خەڵاتی نۆبڵ، دۆنالد ترەمپ وتی پێی وایە زۆر هۆکار خەڵاتی نۆبڵ بەدەست دەهێنم ئەگەر بە شێوەیەکی دادپەروەرانە ئەو خەڵاتە ببەخشێت، بەڵام دادپەروەرانە نییە. دۆنالد ترەمپ دەست بەجێ دوای ئەو وتانە وەک هەمیشە هێرشی کردەوە سەر باراک ئۆباما سەرۆکی پێشووی ویلایەتە یەکگرتووەکانی ئەمریکا و وتی کاتێک ئۆباما بووە سەرۆکی ئەمریکا دەست بەجێ خەڵاتێکی نۆبڵیان پێبەخشی کە نەیدەزانی هۆکاری وەرگرتنی ئەو خەڵاتە چییە. لە کۆتایی لێدوانەکەیشدا ئاماژەی بەوە کرد کە تاکەشت لەگەڵ ئۆباما هاوڕا بوو بێت لەسەری ئەوە بووە کە هۆکاری وەرگرتنی خەڵاتەکەی نۆبڵی نەزانیوە. بۆ ڤیدۆی زیاتر و زانیاری زیاتر سەبسکرایبی چەناڵی DSG ئۆنلاین بکەن. زۆر سوپاس، کاتێکی خۆش.